سەوخۆ دەچینە پارێزگای هەڵەبجە لە ساڵیادی ڕاپەڕینی گەڕەکیەکانی عاشقان لە ساڵی 1988 لە هەڵەبجە ئەمڕۆ بەو بۆنەوە مراسیمێک یا یادێک بەو بۆنەوە بەڕێوەچێت بۆ زانیاری زیاتر دەچینە لای چۆمان عوسمان پەیامێری کێنێن چۆمان سڵاوت لێبێت بۆ ئەو یادە و یادی ڕاپەڕینی ئەو ساڵە چی مراسیم و یادێک بەڕێوەچێت ئەمڕۆ بەلارەم کاتت باشم کاتی بینرانی کێنێن باش دیارە لە ساڵی 1970 لە گەڕەکی کانی عاشقان بەهۆی تەقاندنەوە بۆمبارانکردنی ئەو شارەوە لە کاتی ناشتنی شەهیدەکانی ئەو ڕۆژەدا ڕاپەڕینێک دەست پێدەکات ئەو ڕاپەڕینە لە گەڕەکی کانی عاشقان و دەست پێدەکات دیارە پارێزگای هەڵەبجەوە با بڵێین ناحیەی خورماڵ و سیروان و سەید سادق دەگرێتەوە بە پێی ئامارانێکی ئەمڕۆ لە ناو مۆنومێنتی شەهیدان ڕایانگەیان کە 82 شەهید لە پارێزگای هەڵەبجە لە 1970 بە هۆی ڕادی ڕاپەڕینەکەوە شەهید بوون و لە قەزای سەید سادق 20 شەهیدی تێدا بوو و لە ناحیەی خورماڵیش دیارە شەهیدەوە بەهۆی ئەو ڕاپەڕینەی کە لە ساڵی 1970 لە هەڵەبجەدا دژی ڕژێمی بەعز بەرپا کرا و ئەمڕۆ ئەو یادەیە کە دیارە لە سەعات دەی بەیانیوە بە چەند چالاکیەک دەستی پێکردووە لە ناو بازاڕی پارێزگاکەدا جۆرێک لە گرتبوونەوە و یادی ئەو ڕاپەڕینە بەرز ڕاگیرا ئەمڕۆش لە مۆنومێنتی شەهیدان کە کاژمێر دە لێرە مۆنومێنت با بڵێین لە مۆنومێنتی شەهیدان ئەو یادە بەرز ڕاگیراوە برارە کاژمێر چواریش بە چەند پێشانگایەک و چەند چالاکیەکی تر ئەو چالاکیە بەردەوام بێت دیارە من بۆ زانیاری زیاتر دەمەوێت بچمە لای بەڕۆبەری گشتی شەهیدانی هەڵەبجە مامۆستا کامران پێم بڵێ ئەم یادە ئەمڕۆ ئێوە بۆ وەزیر شەهیدان ئامادە نەبوو یادەکانتان ئەمڕۆ چۆن لە سیانزەی پێنجا سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی سیانزەی پێنجی 1970 دانوێنین بۆ سەرجەم شەهیدانی کورد و کوردستان دیارە ئەمڕۆ ساڵیادی ڕاپەڕینی خەڵکی هەڵەبجە و هەورامان و شارە زوور لە خورماڵ و لە سەید سادق و سەرەتا بروسی ڕاپەڕینەکە لە هەڵەبجەوە بووە ئەم ڕاپەڕینە دژی سیاسەتی گۆڕینی دیموگرافیای کوردستان بۆ لەو کاتە کە حکوومەتی عێراقی لادیەکانی دەوروبەری هەڵەبجە و شارەزوور و هەورامانی ڕاگواستووە بۆ ناو شار و دیارە پلانی ئایندەی ڕژێمی بەعزەوە بووە ئەم منتیقەیە بە هەموو یەک پارچە چۆڵ کە فیانەن وایش بوو لە 1980 هەموو سنوورەکە چۆڵ کرا لەم ڕۆژە زیاد لە 78 شەهید لە هەڵەبجەی شەهید 44 شەهید و لە خورماڵ 26 شەهید و لە سەید سادق 8 شەهیدمان هەیە ئەمانە سەرجەمیان بە شەهیدی سەنگەر لە ئەژمێر راون تۆمار کراون مەبەستی ئێمە لە بەرزڕاگرتنی ئەم یادانە ئەوەیە بۆ هەموو لایەک ڕوون بێتەوە هەڵەبجە خاوەنی تەنها کەیسێک نییە و بکرێ بە دۆکۆمێنت و هەوڵ بدرێ تا ئێستا لە محکمەی دادگای باڵای تاوانەکانی عێراق بە جینۆساید نەناسێت ناو بناسێت چونکە بەشێک لە شاری هەڵەبجە کە گەڕەکی کانی عاشقانە خاپوورەکرێ بە تۆمەتی ئەوەی کە ڕاپەڕین لێەوە دەستی پێکردووە بە نسبەت ئامادە نەبوونی جەنابی وەزیرەوە دیارە پارساڵ جەنابی وەزیر ئامادە بووە ئەم ساڵ یادەکان زیاد لە حەد بوون چ لە گەرمیان بالیسان سێوسێنان قەڵادزا منتیقەی کۆیە و شانزەی سێ کە لێرە یادی شانزەی سێ کراوەتەوە جەنابی وەزیر لە هەموو مەراسیمەکانە ئامادە بووە کۆمەڵێ یادی زۆر ئەم ساڵ لە هەموو ساڵەکان زیاتر یادەکان بەرز ڕاگیران ئەمە خۆی بۆ خۆی وای کردبوو بارقورسێک لە سەروەزارەتی شەهیدان دروست ببێ لەبیرتان نەچێت ئێمە بەڕێوەبەری گشتی نوێنەری جەنابی وەزیرین و ئێستا وەزارەتی شەهیدان لە پلانی ئەوایە هەم ڕێخستنی بۆنەکان و هەم تەنسیق لەگەڵ وەزارەتی دارای وەزارەتی تەندروستیە بۆ ڕێخستنی میکانیزمی کاروباری شەهیدان و موچەی کەسوکاری شەهیدان مامۆستا کامران چ شەهید بوو لە یادی ڕاپەڕینەکەی کانی عاشقاندا و ئەو شەهیدانە چیتان بۆ کردوون تا ئێستا و بڕیار بوو مۆنومێنتێکیان بۆ شوێنی خۆی بۆ نەکراوە بە نسبەت کۆی شەهیدەکان 78 شەهیدە خۆشبەختانە وەزارەتی شەهیدان بڕی 46 ملیۆن و 400 هەزار دیناری بۆ مۆنومێنتی شەهیدانی خورماڵ دروست کردووە دابین کردووە و ئێستا قۆناغی جێبەچێکی سەرەتای دەست پێکات لەبیرمان نەچێت هەڵەبجە
کارساتی زور زوره یعنی به تایبەتی کارساتی هەشتاوشت وای کروا بۆ بەدایکی کارساتەکانی هەموو کورد و بە تایبەتی هەڵەبجەیش هێندە لە بیری ئەوا بووین مۆنومێنتی هەڵەبجا و گۆڕ مەزاری شەیدانی هەڵەبجا و گۆڕە بە کۆمەڵەکانی هەڵەبجا بە بەردەوامی بە هەمان شێوازە و شەیدانیش لە شوێنی تایبەت و پارێزراوە نێژراون بەڵام ئەکرێ لە ئایندا ئێمە دۆکۆمێنت یعنی حەدەسەکان بکەین بە دۆکۆمێنت هەڵەبجا لە بواری ناساندن و ئیشی زۆری بۆ کراوە بەڵام حەدەسەکان ئەو حەدەسانە جیا بکرێنەوە لە یەک و هەرێکی کان کەیسی تایبەت بەخۆی بۆ دروست بێت پرسیاری کۆتایم ئەوەیە کە ئامار جەواز ڕاگەیەنێ ئێستا لە ناو هۆڵی بەڵام یادەکە 82 شەهید بۆم ئامارانە کۆ نەکراوە ئێستا دەڵێن 52 کراوە لە گۆڕە بکۆمە بۆم ئامارانە سەیری کە تۆ ئێستش کۆمەڵە شەهید هەیە تا ئێستا دینە دۆسیان بۆ نەکراوە کەس و کارەکەی و کۆ پێویست ناتون تۆمار نەکراوە لای ئێمە ئەوەی لای ئێمە تۆمار کراوە 70 شەهیدە دیارە شەهیدمان هەیە لە بۆ نمونە لە شەهیدانی میابارانە شەیدمان هەیە شەیدی ئەنفالە و بن هەل لە خێزانەکە شەیدی کیمیابارانیشیانە و شەیدی هەشتا حودیشیانە کەیسەکان زۆرن بۆچوونی بەشدار بووک لە حەدەسەکە وا ئەسەلمێنێک وا دیارییاکە لای ئەو ژمارەی شەیدەکان ڕەقەمێکە بەڵام ئەوی لای ئێمە وەکو تۆمار وەکو بەڕێبەرەتی گشتی شەیدان ئەمە تۆمار کراوە 78 شەید تا ئێستا تۆمار کراوە بەڵام ئەکرێ شەیدیش هەیە بە شەیدی سەنگەر بە پێشمەرگە بوو بێت پێشمەرگە بەڵام ئێمە ئەم شەیدانە شەیدی 80 زۆرپاس بۆ مامۆستا کامران بەڕێبەری گشتی شەیدانی پارێزگای هەڵەبجە بەڵێ ئارام وا برارە ئەمڕۆ چەند چالاکیەکی تر سەبارەت بەو یادی بەڵێ چۆمان ڕوسمان پەیامێری کێنین لە پارێزگای هەڵەبجە سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سوپاس بۆ میوانەکەت